سەرەتا ئێمە کە ئەچینە هەر شوێنێک خۆمان ئەناسینین وەک لیژنە کە لیژنە هاوبەشەکانی قایمقامیەتین ڕوخسەت لە خاوەن کار وەرەگرین دواتر کە سەردانەکەین و بەدواداچوون بۆ شتەکان ئەکەین ئەگەر سەرپێچی هەبێت زانیمان یەکەم جارێتی ئێمە پسوڵەی ئاگاداری بۆ ئەکەین بەڵام ئەگەر جاری تر پێشتر وەخت پێشوەخت ئاگادار کرابێت ئێمە پسوڵەی سەرپێچی بۆ ئەکەین و کە ڕوخسەت لە خاوەنکار وەرەگرین گەر ڕوخسەتمان نەیات ئێمە هیچ سەردانەکەمان ئەوەستێنین و ئەگەڕێینەوە بۆ قایمقامیەت بەڵام ئەوان ئاگادارەکەین کە ئەو شوێنە ڕێگەی بە ئێمە نەدا ئێمە پشکنین بۆ شتەکانی بکەین تا ڕادەیەکی باش باشە یعنی کە شوێنێک ئەچین یەکەم جارێتی ئێمە شتی expire هەر هەیە بمانەوێ و نەمانەوێ مارکێت و فرۆشگاکان expire یان ئەبێت بەڵام بەپێی شوێنەکە گەر زانیمان expire ەکە زۆرە وەک پێم وتی ئێمە ڕێکاری یاسایی لەگەڵ ئەگرینە بەر و پسوڵەی غەرامەی بۆ ئەکەین گەر بگاتە ڕادەیەکی زۆر و کە لیژنەی باڵا قەراری لەسەررا شوێنەکە لەوەچێ داخستنی بۆ بکرێ. خواردنگەکان ئێمە چونکە لیژنەکانی قایمقامیەت 40 بۆ 44 لیژنەمان هەیە هەر لیژنەیەمان پسپۆڕە بە کاری خۆی بەڵام ئێستا ئێمە کە ئەمڕۆ سەردانی ئەم شەربەتخانەیەمان کردووە وەکو حەملە دەرچووین چەند لیژنەیەک بەیەکەوە سەردانی شوێنەکان ئەکەین بەڵام وەکو ئەوەی بێتە سەر خواردنگە و ئینەکان ڕاستی لیژنەی تایبەتی خۆیانیان هەیە بەڵام لەگەڵ ئەوەش کە بڵێن ئەگەر شتێک وازح دیار بێت ئەگەر پەیوەندی لەو کاتەیە بە لیژنەکەی منیشەوە نەبێت ئێمە لیژنەی بەرپرس ئاگادارەکەینەوە کە پەیوەندی بەو ئیشەوە هەبێت خۆیان سەردانەکەن و لێ ئەکۆڵنەوە تەبعەن ئەگەر خواردنێک کە ڕووی کردبێ بۆنی کردبێ ترشابێ خراپ بووبێ یان شوێنەکە بینی پیسە ئەمانە ئێمە توانین قەراری لەسەر بەین سەرەتا کە ئاو لە کارگەکان بەرهەمەهێنرێت ئێمە سەردانی کارگەکان ئەکەین تەبعەن بەدواداچوون بۆ ئیشەکانیان ئەکەین زانین ئایا ئەم ئاوە بە فلتەرا تێ ئەپەڕێ تەعقیم ئەکرێ بە ئۆزۆن دوای ئەوە کە ئینتاج ئەکرێت لە ناو کارگەکە ئەبێت بۆ ماوەی 24 سەعات بهێڵرێتەوە ئەو ئاوە نەخرێتە بازاڕەوە. دوابەدوای ئەوە ئنجا ئەتوانێ بیکاتە کۆگاکان و بیکاتە بازاڕەوە. خۆراک وەک خۆتان ئەزانن ڕاستەوخۆ ئەو کەسە بەکاری ئەهێنێت گەر لە ئێستاشا تەئسیری نەبێت لە ساڵانی داهاتووا تەئسیر لەو کەسە ئەکا کە بەکاری ئەهێنێ بە تایبەت من لە ڕووی ئاو ئەگەر قسە بکەم کە ئێمە ئەڵێین لە حەرارەی 25 دابنرێت لەوە زیاتر نەبێت لە حەرارەی 25 زیاتر نەبێ و لە پلەی بەستن نەبێت لەبەر ئەوەی ئەو مادەی ئەوەلیەکەی بڵێن مەواد خامەکەی کە پەرداخەکان یا بتڵەکانی لێ دروست دەکرێ پلاستیکە وەک ئەزانن ئەو پلاستیکە مادەی پۆلیمەری تیایە گەر لە پلەی سەروو 25 یان لە پلەی بەستنا بێت ئەو مادەی پۆلیمەرە تێکەڵ بە ئاوەکە بێت و وەکو ڕەنگ و بۆن و تام هیچ گۆڕ ناگۆڕێت بەڵام لە دواییا ئەو کەسەی بەکاری هێنێ تووشی شێرپەنجەیە کات هۆکار زۆر زۆرە بۆی کە کەسێک تووشی شێرپەنجە بێت یەک لەو هۆکارانە وەکو باسم کردین ئەم ئاوە ئەگەر بە شێوەی تەندروست دانەنرێت، دوو خۆراکە گەر بە شێوەی شیاو خەزن نەکرێت یان بەر ئینتاج نەکرێت یان کە هەڵگرتنیان لە ناو دوکان و مارکێتەکانە ئەگەر بەسەریش نەچووبێ هەندێک مەوادی خۆراکی هەیە هەموو مەوادێکی خۆراکی نەک هەندێک کە بە عامی ئەگەر لە شوێنی شیاو خەزن نەکرێت لە حەرارەی 25 زیاتر بێت تەبعەن تەئسیری خراپی بێت لەسەر ئەو مادەیە تەئسیرەکات سەر شێرپەنجە. بەڵام هۆکاری تریش هەیە وەک ئێستا بزانن لە چەند ساڵی ڕابردووش و لە ئێستاشا کە بەردەوام لیژنەکان بەدواداچوون بۆ ئەوە ئەکەن مادەی قڕکەری حەشەرات و مێروو بە عامی مەوادی موسەڕتینی تیایە ئەوانەی کە ڕێگەپێدراو نین تەئسیری زۆری هەیە لەسەر کەسەکان بۆ توشبوون بە شێرپەنجە یانی تەنها خۆراک نییە لە ڕووی ئاو و هەوا هەیە لە ڕووی ئەو مەوادانە هەیە. هەر ماددەیە و شێوازی لەناوبردنی ڕەنگە جیاواز بێ بە نیسبەت مەوادی خۆراکی و ئاو ئێمە لای خۆمان لە شوێنێک کە شتێکی بەسەرچوو یا خراپ بوو ئەگرین ئەیگەڕێنینەوە بۆ قایمقامیەت لەوێ لیژنەی تەلەفمان هەیە مادەکان سەرجەم کۆکەنەوە لە مەنتیقەی تانجەرۆ ئەسووتێنرێ. لە ئێستایا ئەو تەڕیقەیە جێبەجێکرێ ئەویش تا حەدێک تەئسیری ئەبێت لەسەر ئەوە بەڵام لە ئێستایا ئەو ڕێکارە ئەگیرێتە بەر بەڵام هەندێ مادەی تر هەیە بۆ نمونە مادەی قڕکەرەکان کە ئەگەر لیژنەکان بیگرێ و بمانەوێت تەلەفی بکەین ناتوانین هەروا فڕێی بەیت و بیسوتێنی چونکە کاریگەریەکی زۆر زۆری هەیە وەک وتم مادەی سایپەرمەسرینی تیا ئەو مادەیە تەئسیری هەیە بۆ خانەی شێرپەنجەیی.